ڕاستیمن چەندجارە دێمەیەرە سەرسام دەم بم جەماوەرە گاوها بەو شێوە هانی یانەکەی خۆیان دەدەن. دڵنیاشیان دەکەمەوە زیاتر هانی تیپی لا و تازە پێگەیشتوەکانیان بدەن لەبەرەوەی لە هەولێرش لە یاری کۆتایی لەگەر دۆک تازە پێگەشتوانیشیان ئاستەکی زۆر باشیان پێشکەش کرد و لاوانیشیان ئاستیان زۆر باش پێشکە و بەڵام چەندسییان لە گۆڵکردن نەبوو. ئەگەر نافرسیان ئیستقلال کرد بات تەسەور دەکەم ئەوان دەیان بردەوە. بەڵام وەکو تەنزیمی یاری کۆتاییەکەش بەڕاستی تەنزیمەکی زۆر ڕێک و پێکبوو لە هەموو ڕێکەوە. ئێمە بەیانی کۆبنەوەمان لەگە قوتابخانەکانی هەموو کوردستانە ئینشاللاوانیش ڕێک دەخینەوە و ئەو گەنجانە خولیش بۆوان دەکەینەوە هەتاوانیش ببنە ئایندەی دوا ڕۆژی ئەو وڵاتە.